هەرێمی کوردستان نەکرد عراق بەڵکو لە ناوچەکە تاکە شوێنی ئارام و سەقامگیرە لە هەموو ڕوویەکەوە. بەڵام ئەمە بەدڵی هەم میلیشیا چەکدارە لە یاسا دەرچووەکانی شیعانیە، هەم بەدڵی پەکەکەش نییە لە هەردوو لاوە دەیانەوێت سەقامگیری هەرمی کوردستان تێک بدێن. بۆیە ناو بە ناو هەم لەلایەن میلیشیەکانەوە بە لەڕێی درۆن لە ڕێگەی کاتیۆشا لە ڕێگەی ساروخەوە بۆمبارانی پایتەختی هەرێمی کوردستان شاری هەولێر دەکەن. دەمانەوێت بزانین تێڕوانینی وڵاتانی زلهێز لە جیهاندا سەبارەت بە تێکدانی سەقامگیری هەرێمی کوردستان و ئەو مووشەک بارانانی پایتەختی هەرێمی کوردستان لەلایەن میلیشیا لە یاسا دەرچووەکانەوە چییە و تێڕوانینی ئەوان چییە و بەڕای ئەوانیش دەبێت چی بکرێت، چارەسەر چییە؟ میوانێکمان لەگەڵدا زۆر بەڕێز لوکس ئەندریو کایتیس بەڕێوەبەری هاوبەش لە ئەنجومی ئاتلەسی ئەمریکی لە ڕێگای سکایپەوە لە برۆکسلەوە لەگەڵماندایە. بەڕێز لوکس، شەوتان باش. زۆر سپاس بۆ بەشداریکردنتان لەگەڵمان لەم گەشتەی ژووری هەواڵی کوردستان 24. بەم دوایانە گروپە میلیشاییەکان بە مووشەک و فڕۆکەی بێفڕۆکەوان واتە بە درۆن هێرشیان کردە سەر هەرێمی کوردستان. بەڕای ئێوە ئامانجی ئەم گروپانە لە تێکدانی سەقامگیری هەرێمی کوردستان چییە؟ بەڵێ، زۆر سوپاس بۆ داواتکردنم. من ئەمڵێم لەوەی کە بۆچنی من زۆر ڕوونە بۆ ئەوەی کە نەتەوە یەکگرتوەکان وتیانە، من پێم وایە کەوە هەندێک ئاماژە هەن بۆ نەسەقامگیرکردنی عراق و پرۆسی سیاسی لە عراق و دروستبوونی حکوومەت لە دوای هەڵبژاردنەکانەوە و لەبەرەوەی پێویستە بە پێلە ڕیفۆرمێک لەو چوارچێوەی سیاسی و ئەمنی لە عراقدا بکرێت. ئەبینیت هەندێک گرروپکە لە بەژەوەندیان دانیان دێن چپەکەکە بن چ خۆت گرروپێکی دیکەی میلیشیا بن کە لەیان ئێرانەوە پاڵپش دەکەن دێن هەوڵدە هەوڵێکی باردۆخێکی ناسەقامگیر دروست بکەن لە عراق و هەوڵە دەنکەوە بە شێوازە شێوازەکان ڕێگری بکەن لە دروستبوونی حکوومەتێکی کاریگەر و ڕیفۆرم خواست. زۆر باشە. بەڕێز لوکەس، کەواتە بەڕای ئێوە ئایا دەبێت حکوومەتی عێراق چۆن ڕوبەڕووی ئەم گروپە میلیشیاییانە ببێتەوە؟ چونکە بوونەتە مایەی سەریێشە و دروستکردنی کێشەش بۆ حکوومەتی عێراق. بەدڵنیاییەوە ئەوان هەڕەشەیەکی گەورەن و پێویستە مامەڵە لەگەڵ ئەمە ڕەشەیە بکرێت بە پێی گەورەی خۆی لە ڕووی سەربازیەوە یاخود لە شێوازی دیکە. من نامێ بە وردی بچمە ناو شێوازی ئەوەی کە وا پێویستە حکوومەت چۆن مامەڵە بکات و بەڵام بەشێک لە شێوەکان ئەوەی کە منتی دەگەم ئەوەیەکەوە ئەم ململانەیە کاریگەرێکی قوڵی خستۆتە سەر لەسەر سەقامگیری لە عێراق و هەروەها پێویستە مامەڵەی لەگەڵ بکرێت بەو شێوازەیەوە هەڕەشەکان دروست دەکرێت و هەڵ بدرێت بنبڕکرێت. چکە هەڕەشەیەکی مەترسیدار و ڕۆژ بەڕۆژ گەورەتر دەبێت و پێم وایە کە هەردوو لە بەژەوەندی تورکیا و ئێران بە هەمان شێوە لەم من ناکۆکیانە ڕەنگە هەبێت بۆیە ئەبێ حکوومەتی عراقی بە دیقەتەوە مامەڵی لەگەڵا بکات. زۆر باشە. بەڕێز لوکەس، خۆ دەزانی هەم پیکەیکەی هەم ئەو میلیشیا شیعانە دەیانەوێت سەقامگیری شنگال لەلایەک هەروەها سەقامگیری هەرێمی کوردستانیش لەلایەن پەکەکەوە بە تایبەتی لە سەر سنوورەکانی تورکیا ئەو سەقامگیریەیان تێک داوە. بەڕای ئێوە دەبێت حکوومەتی هەرێمی کوردستان و حکوومەتی عێراق بۆ ڕوبەڕووبوونەوەی هەڕەشەکانی پەکەکە چی بکەن؟ بەڵێ، من ئەمێ بڵێم کە و من بزەبێت زانیاریم لەسەر ئەوە نییە کەوا چ پەیوەندیەک هەیە لە نێوان حکوومەتی عراق لەگەڵ ئەو گروپانەیە، چکە بەشێکیان کاریگەریان هێو لە ناو حکوومەتدا هەن و بەشێکن لە سوپا. بەڵام کاتێکە دێتە سەر پرسی ئەو گروپانەی لە دەرەوەی یاسان، ئەمانە هەڕەشەیەکی یەکجار گەورەن. پێویستە هەماهەنگێکی بەهێزە بێت لە نێوان حکوومەتی هەرێم و حکوومەتی عراق بۆ ڕوبەڕووبوونەوەی ئەم هەڕەشە گەورەیەکەوە بە شێوەیەکی گشتی دەبێتە هۆی ناسەقامگیربوونی کۆی بارودۆخی عراق و هەرێمی کوردستان و کێشەش دروست دەکات بۆ وڵاتانی دراوسێ بە شێوک لە شێوەکان. ئەمەش پێویستی بە هەوڵێکی گشتگیر هەیە بۆ چارەسەکردن و پێویستەش بە جددی وەربگیرێت و بەتایبەتی ئەو هاتێمانانی کەوا هەن وەکو ئەمریکا دەتوانن لە ڕووی سەربازی و هەڵگریەوە هاوکاری بکەن بۆ ئەوەی کەوا حەدێک دابنن سنوک دابنێن بۆ هەڕەشی ئەم گروپە چەکدارانە. باش،
بتنوانيا ام هرشانيك بمدوايا كرايا سر هوليري پايتختي هرمي كردستان پيوندي با پيكناني حكومتي نوي عراق وهبت. من پێم وایە کەوا تۆ زۆر ڕاستەکەی پەیوەندیەکی ڕاستە و ڕاست هەیە لە نێوان دروستبوونی حکوومەت و زیادبوونی هەڕەشی ئەم گروپانە. ئەیانێ فشار بکەن بۆ ئەوەی کەوا بەشێک لە پرۆسە سیاسیەکە و لایەنە سیاسیەکان گوێیان لە ڕابگرن بکەونە ژێر کاریگەریانەوە. ئەوان لە ئێستادا ئەم چ کەساتەش کەساتێکی زێڕینە بۆ ئەو گروپانە تاوەکو بتوانن ئیرادەی خۆیان بسەپێنن. واتە تێکتەمەشای ئەو هێرشانە دەکەین کەوا لە حزب الله نجیبوڵڵا ئەوانەی کەوا هەند لە شوێنەکانی دیکە هەمان کار ئەنجامەدەن دەیانەوێت لە ڕێگەی هێرشەوە کاریگەری لەسەر پێشکەوتنی پرۆسەی سیاسی لە وڵاتانە دابنێن. وە وەگە من لە باشی بیرم بێت یەکێ لەو هۆکارانەی کەوا وای کرد کە خەڵکی کوردستان بوونە ئەوەی کە بەدیل بگیرێن هەندێکیان بڕفێندرێن لەلایەن هەندێک لە گروپانەوە هۆکارەکەی ئەوە بووە ئەیانە کاریگەری دروست بکەن لەسەر هەڵوێستی هەرێمی کوردستان لەو مامەڵەی کە دەیکات لە پرۆسی دروستکردنی حکوومەتدا. بۆیە هەموو پەیوەندیکە ڕاستەوخۆ دەبینم لە نێوان دروستبوونی حکوومەتی عراقی و هەروەها هەڕەشی گروپەکان. باش بەڕێزە لۆکاس، ئێوە زۆر ئاماژەتاندا با ئەو میلیشیا یانەی کە چەکدارن لە عێراق و حکوومەتی عێراقیش دەسەڵاتی بەسەریاندا نییە. کەواتە ئایندەی عێراق چۆن دەبینن لە کاتێکدا ئەم میلیشیایانە لە یاسا دەرچوون و لە دەست حکوومەتی عێراقیش دانین؟ با تێگەیشتنی من ئەوەی کە پێم دەبینم ئەوەیە کەوا ئەم گروپانە دەبنەمای هەڕەشێکی گەورە لە ئایندێکی درێژدا نەک تەنیا کووردا و زۆر مەترسیدارن ئەگەر بێت و بە پەلە مامەڵە لەگەڵ چ ئێستا ئەوان بە ئیسراحەتی خۆیان کەوا توانیانە جۆرێک لە فەڕاق و بۆشای بدۆزنەوە و کاری خۆیان بکەن وا دەتوانن هەڕەشە لەسەر هەر لایەنێک دروست کن. حتی لسه امریکا دتوان، لسه ترکیه دتوان هرشه دروست کن، لسه هرمی کوردستان دتوان دروست کن. بویا اگر بیاد تو همه هنگی که پتو لنوان امریکا و عراق و هرمی کوردستان نبیاد او با آسانی امانه کوتایم پی ناد و چند زودت دست بکرد با چهار سکردیم پروسه هشتا درنگ. زور باش. برز لوکاس، با خود دزانی هرمی کوردستان دوستو هاو پیمانی امریکای لناوچکا. برای ایو امریکا چون دتوانه؟ پارێزگاری لەو دۆستایەتیە و لە هەرێمی کوردستان بکە هەم لە هەڕەشەکانی میلیشیا شیعەکان و هەم لە هەڕەشەی وڵاتانی دەوروپشت. لە ڕاستیدا وەڵامێکی ئاسان نییە بۆ ئەم پرسیارە، بەڵام ئەمەوێت بڵێم کەوا بوونی ئەمریکا لە ناوچەکە خاڵێکی گرنگە بۆی بتواندرێتە هاوسنگێک ڕابگیرێت و هەرێمی کوردستان پارێزرابێت. چەندە بوونی بوونی ئەمریکا زیاتر بێت و ئامادەکاری سەربازی زیاتر بێت لە ناوچەکە و لە هەرێمی کوردستان، ئەوەندە دەتوانێت هەماهەنگی زیاتری هەبێت و بتوانێت هەوڵ بدات بۆ پاراستنی هەرێمی کوردستان. من ئەمێ بڵێم کەوا هەمیشەش گۆڕانکاری هەیە لەم ڕۆوە دەبینین کە لە ڕابردوودا ئەمریکا بە جددی پارێزگاری لە هەرێمی کوردستان کردووە لە هاوکاریکردنی سەربازی لە ڕووبەڕووبوونەوەی داعش و لە ڕێی هەواڵگریەوە هاوکاری بەیەکەوە هەبووە لە نێوان هەرێمی کوردستان و ئەمریکا، و ئەمە خاڵێکی یەکجانگری بۆ توانیویەتی کەوا بکات بە مەوقعی هەرێمی کوردستان بەیەسر بکات و توانیوانە ڕووبەڕووی گروپە تیرۆریستەکان ببنەوە، و ئەوەی کە پێویستەکە هەماهەنگی زیاتر هەبێت هەرێمی کوردستان پارێزراوترە بێت لە نێوان ئەمریکا و کوردستان. زۆر باشە. بەرز لۆکەس، دوا پرسیار، ئەگەر هاتوو ئەو میلیشیا شیعە لا کۆنترۆڵ دەرچوانە کۆنترۆڵ نەکرێن و نەچنە ژێر فەرمانی حکوومەتی عێراقەوە، داهاتووی عێراق بەرەو چۆ دەبەنەوانە؟ من پێم وایە کەوا گەورەترین هەڕەشە بۆ داهاتووی عێراق بریتیە لە ناسەقامگیری عێراق، و ئەمەش هەڕەشەی گەورە. ناسەقامگیری لە وڵاتەکە هەبێ یعنی هەڕەشەیشی گەورە لەسەر ئەو وڵاتە هەیە، لەسەر ئایندەی ئەو وڵاتە هەیە. ئەمە لۆجیکی زۆر سادەیە کە پێویستە تێبکە. بۆیە هەر بوونی ئەم گروپانە بەدڵنیاییەوە کاریگەری دروست دەکەن
و دبنمای ویکا و خالچی نتواند با آزادی بجو و نتواند حکمتش کاری گربه تو پیویس کارکانی خوب کرد و هر وعرش جلو سکان دست ولاتا دراوسی کان به همان شیوا بوی من پیم وای که مهرشیشی جوره و جورتین هرشش آواه که آمگروپانه بتوانن بمین نوا با کاری گری بمین نوا و بتوانن جولکانیان کاری گربه تو و کنترل نکریان امش معنی اوی کوا بدونیای عراق خلا واسر دبینین عراق دبینین کوا لجر کاری گری گروپا میلیشاکانا و هرشیک شبت بوسر دهاتوی سقامجیری و اسایشی هرمی کوستان که چکا لا ارامتین شونکان لا عراق و پروسی کی دموکراسی سرکوتو لا روشلاتینا و راز ده هرمی کوستان نمونی کی جوانا لا پیشکوتنی ابوری لا پیشکوتنی دموکراسی ابو پاراستی اما پیوسم گروپانا کنترل کرد زور باشا زور برس لوکس اندریو کایتس بریوبری هاو باش لا انجمنی اطلسی امریکی لا رگای سکایپ و لا بروکسل و لا گلمان بوی گلیک سپاس بو برداری کردن تن لا گلمان سپاس بوی و شوتن باشا